بە ناوی خوای بەخشندەی میهرەبان، حەمد و ثەنا و سوپاس و ستایشی بە پایان بۆ خوای پەروەردگاری جیهان، درود و سەلام لەسەر پێغەمبەری خۆشەویستمان صلی اللە علیه وسلم و لەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێنکەوتوانیان تا کۆتا زەمان. برایانی خۆشەویستم، دەرسی ئەمڕۆمان لە تەجویدی مصورەکەی دکتۆر ئەیمەن سوەید، لاپەڕەی 396، تسهیل الهمزە، واتە تسهیل یعنی لە ئاسانکردنەوە هاتووە، هەمزەکە ئاسان ئەکرێتەوە. وهو النطق بالهمزة المسهلة بين الهمزة المحققة وحرف المد، لە بینی هەمزەیەکی محققە و حرفی مەدە هەمزەکە تەسهیل ئەکرێتەوە، بەس بەو مەرجەی کە مجانس بێ بۆ حرەکەکەی خۆی، یعنی ئەو فەتحەی بێ ئەمیش ئەلیف بێ. ئاوا لە ڕیوایەتی حەفس و حەفسە هەمزەی مەفتوحەی مسهلە یەک وەجهی هەیە لە قورئانە، یەک دانە لە ڕیوایەتی حەفسە. طبعا ئەم دانەشە کە لە ڕیوایەتی حەفسە هەیە لە ڕیوایەتی شعبە نییە ئەم تەسهیلە. وهي الهمزة الثانية من قوله تعالى في سورة فصلت، فصلت آية 44. لسورة فصلت آية 44 خوي تعالى فرمي أعجمي وعربي، أعجمي وعربي. أما طبعا للروايات الشعبية بمشي وأخوان ريتوا أعجمي، أعجمي وعربي، أعجمي، أعجمي وعربي وەکو خۆی، یعنی هیچ هینێکی نییە. بەڵام لە ڕیوایەتی حەفسە، ئەو قورئانانەی کە لەسەر حەفسن، ئەبینی ئەو هینیان لەسەر کردووە وەکو نقطەیەک، وەکو نقطەیەکی ڕەش. طبعا ئەوە ئێستا لێرە سوور کراوە لەبەرەوەی بۆی ئێمە بزانین ئەوەیە، بەس خۆی لە قورئانەکە هاتووە ڕەشە. بەو شێوە ئەخوێنرێتەوە، تەسهیل ئەکرێ، ئاجەمیون، ئاجەمیون، ناژی ئەعجەمی، يجي أعجمي، أعجمي وعربي. تسهيل ئەکرێ، یعنی ئاسان ئەکرێتەوە، یعنی ناڵێ ئا ئا ئا، ئەڵێ ئا ئا. ئاوە معلومە. هەمزەی دووەم، طبعا هەمزەی یەکەمە خۆیەژی ئا ها ئا، هەمزەی یەکەم دەرەخەی، بەس هەمزەی دووەم تەسهیلەکەیتەوە، ئاجەمی، ئاجەمی. بەڵێ، ئەمە تەسهیلە. ئەڵێ هەندێک غەڵەت هەیە لە تەسهیلە ڕووەدا، باسێکات ئەو غەڵەتانەی کە لە تەسهیلە ڕووەدا، هەندێکیان تحقیقێکن، ئەڵێن ئەعجەمی، طبعا لە قراءەی حەفسە هەڵەیە، بەس لە قراءەی شعبەیە هەڵە نییە. هەنێکی تر ئیبدالێکا بەها، لە جاتیەوە بێژێ ئاعجەمیون ێژێ ئاعجەمیون، ئا هایەکی پێوەکە، ئەوش غەڵەتە طبعا، چونکە ئەوە یەکەمیان لە قراءەکان ترا هەیە، بەس ئەمەی دووەمیان هەر نییە بیکەی بەها. بەڵێ، فائدة یەک، علامەی تسهيل المفتوحة في ضبط المصحف وضع دائرة صغيرة مطموسة. ئەو دائرة صغيرة ناوەکەی نەکوڵاوە، هەر دائرەکە کامل ڕەشە، دائرەیەکی کامل کراوە، وەکو ئەوەی کە علامەکە لەسەرەوەی ئەلیفەکە کراوە، بۆ ئەوەی علامەت بێ لەسەر تسهيل، علامەت بێ لەسەر تسهيل. طبعا لە هنا لە شعبەیە تسهيل زۆرە، بەس لێرە لە حەفسە یەک دانەمانە. بەڵێ، ئەم جادینە سەر بابەتێکی تر کە پێ وترێ بابەتی ئیمالە. بابەتی ئیمالە، ئیمالە لە زمانی عەرەبیە بریتە لە چی؟ تعویج، لارکردنەوە. ئەلیف لارەکەی تۆ بۆ یا ئینحینایەکەی لارەکەیتەوە، پێوترێ ئیمالە، لاربوونەوە. لە ئیسلاحە فەتحە تەقریبەکەی تۆ، یعنی نزیکەکەی تۆ لە کەسرە. هەروەها ئەلیف نزیکەکەی تۆ لە چی؟ لە یا. لە کوردی خۆمانە هەیە و هیچ مشکلەیەکمان نییە. ئێ ئێ ئیمان هەیە، ئامان هەیە، لەو بینشە ئێ ها لای خۆمان یەکەکەن و حوتێ لەبانیەکەن، ئەوە ئێ، ئەمە ئیمالەکەیە لە هینا. بۆیە لە کوردی هیچ کێش، کورد هیچ کێشەیەکی نییە لە مەسەلەی ئیمالە. حێ میم، حێ میم، قراءەی شعبە وایە. ئیمالە طبعا لای شعبە زۆر زۆرە. حێ میم طێ، معلوم وانە؟ ئێ لا طبعا مش لا لای حەفظ ئیمالە لە یەک شوێنا هەیە لای حەفظ، وتكون في رواية حفص في كلمة واحدة. لە رواية حفصة لا پەڕەی 399 لە آخر دێڕە ئەڵێ چی کاک حاجی؟ ئەڵێ لە یەک شوێنە هەیە، مەجرێها، مەجرێها، مەجرێ، مەجرێ، بەڵام خۆی لە ئەسڵا مەجراها، بەڵام لای شعبە مەجراها. مەجرێها، ئەم بەس یەک ئیمالەی وەرگرتووە، وەکو چۆن هەمزەی مسەهلە یەک دانەی وەرگرتووە، ئیمالەش یەک دانی یەکێکی وەرگرتووە. بەڵێ، ئەرە والله. بەڵێ الإمالة عند القراء نوعان ئیمالەی کوبڕا و ئیمالەی سوغرا. دکتۆر توانا ئیمالەی کوبڕا ئەوەیە ئەلیف بکەی بە نزیکەی تۆ لە یا، بەڵام ئیمالەی سوغرا ئەوەیە فەتحە نزیکەی تۆ لە ئێن لە کەسرە. طبعا ئیمالەی سوغرا لە لای هین نییە، لە لای شعبە نییە، لە لای حەفص نییە. معلومە؟ بەس ئیمالەیەکی کوبرامانەیە کە مەجرێها، ئەمە ئیمالەی کوبرایە براکەن، مەجرێها ئەلیفەکە نزیک کراوەتەوە لە یاک، بەڵام لە حەفسە ئیمالەی سوغرایش هەیە بۆ معلومات إن شاء الله لە هینا لە شعبەیە، بەڵام لە شعبەیە ئیمالەی سوغراشمان هەیە إن شاء الله. ئێوە حەفظتان تەواو کرد إن شاء الله، دوای ئەوە دەستەکەن بە شعبەش إن شاء الله. بەڵێ مقارنەیەکەکە لە بینەوەی کە ئیمالەی کوبرا و ئیمالەی سوغرا ئەڵێ سەیرکەن ئەلیف لە حاڵەت ئەلیف ئەگەر ئێستا بێژی ئا سەرەکەی ها زوان لە یەکەم وێنە لە لاپەڕەی 400 و لە لاپەڕەی 401 یەکەم وێناسێک کە کاتێ تو ئا ئێژ ئا خوێنیتە سەرەکەی زوانە تاواز تەختە و هیچ هینێک نییە. تەماشای وێنەکە بکەن. لە ئەگەر ئیمالەی سوغرا بکەی ها تەماشاکەی تۆزێ چییە بێ؟ تۆزێ ناوڕاستی زمان بەرزە بێتەوە. بەڵام ئەگەر ئیمالی کوبرا بکەی هەر زۆر بەرزە بێتەوە. وازحە مامۆستا سۆران؟ یعنی زوان زۆرتر بەرزە بێتەوە. فائدە علامەی ئیمالە چییە؟ یعنی کردن بە ئێ علامەکەی چییە؟ علامەکەی ئەوەیە یان نقطەیەکە وەکو عینەن وەکو نقطەی ئینەکە هەمزەی مسەهلەکە، یان علامەیەکی چوار یعنی هینێکە نازانم وەڵا شکلی معین یان شکلێکی معینە، معین نییە معین. وتوێتی علامەی ئینەکە یان دائرەیەکە کە ناوڕاستەکە هەڵنەکۆڵاوە وەکو نقطەی پێ هاتووە، یان شکلێکی معین وەکو ئاواتانێ، یعنی وەکو چوارگۆشەیەکە بەس تۆزێک دوو تەرەفی تۆزێ درێژترە لارەوە بۆ تۆ. ئەمە لە ژێر ڕاکە دانرێت بۆ ئەوی بزانی ئەوە مەجرێها، مەجرێها. بەڵێ تا ئێستا ئەم دوو بابەتە هەمزەی مسەهلە و ئیمالە هیچ شتێکی وای تیانە بۆ یەکی یەکدانایە لە قورئانە. اینجا دێنە سەر بابەتێکی زۆر زۆر گرنگ کە ئەویش بابەتی نەبرە. نەبر چییە؟ نەبر چییە؟ لغة الهمز وشدة الصياح. لەویا تۆزێک دەنگەکەت بەرزەکەیتەوە، زیاتر بەرزەکەیتەوە. وفي علم الأصوات هو الضغط على مقطع أو حرف معين. زەختێک ئەخەیتە سەر مقطعێک یا حرفێکی معين بحيث يكون صوته أعلى بقليل مما جاوره من الحروف. صوت تۆزێک ئەگۆڕێ لەو شوێنە، ئەگۆڕێ لەگەڵ ئەوەکانتر تۆزێ بەرزێکەیتەوە، بەرزترێکەیتەوە. ولا الضال، ولا الضال، بەرزت کردەوە. ولا الضالين، ولا الضالين. الحاق، الحاق، الحاق. ئەوە يعني بۆ قەزمان بۆ الحاقەیە. طبعا نەبرێن باسەوە کاڵێ لە قەدیمە هەندێک علەما ئاماژەیان پێ کردووە و لە تازەشا زۆربەی علەما هینیان کردووە، لەسەر نەبر قسەیان کردووە. دکتۆر ئەیمەن خۆی هاتووە نەبری هەمووی کۆ کردووە لە پێنج مەسئلەیە. دکتۆر ئەیمەن خێری بنووسرێ هاتووە لە پێنج مەسئلەیە کۆی کردوێتەوە تاوەکو ئێمە وازع بێ لە لامان. ئەویش بریتیە لەمانەی خوارەوە. یەک، عند الوقف على حرف مشدد. ئەگەر لەسەر حرفێکی مشدد بوەستی نەبرێکەی. کێ ئەتوانێ ئەو حرفانە بۆ بخوێنێتەوە؟ الحي. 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 وبث. ئەگەر بوەستی لەسەری. وبث. مستقر. یا مستقر. مستقر و مستقرشمان هەیە. ولكن بەڵام لەیرە دوو ملاحەزە هەیە لەم خاڵ یەکەمە. بۆ نون ئۆ بۆ میم ئەمە نییە. نون ئەگەر مشەدەد بێ لەسەری وەستای و هەروەها میمیش ئەگەر مشەدەد بێ لەسەری وەستای ئەوەی نییە. مامۆستا سۆران نمونەکان بخوێنەوە. ولكن. ولكن. چونکە شەدەکە خۆی حەقی ئەوە ئەدا. جان. جان. تۆزێ مامۆستا سۆران تۆزێ وەلاکینەکەی کەمتر خوێنەوە باشتر بیخوێنەوە ئەگەر بۆ سێسەری. ولكن. ولكن جان. خۆی جان ولا مدبرا ولم يعقب. ئاوە. في اليم. زۆرتر. في اليم. یعنی ئەوە نەبری نییە، ڕاستە سکونشە، بەس لە میم و نون نەبر نییە. و هەروەها لە یەک شوێن تریشا نەبر نییە ئەگەر قەلقەلە، نا ئەگەر قەلقەلە، ئەگەر بوەستی لەسەری، ئەگەر حرفێ مشدد بێ و قەلقەلە مقلقل بێ. الوقف على حرف القلقلة المشدد. ئیسە وتب خۆ یەژی وتب، وتب ئەوە کە ترشان یەژی الحق، چونکە قەلقەلەی بۆکەی لەبەرەوە نەبری بۆ ناکەی. لە نونی مشدد نەبری نییە، لە میمی مشدد نیەتی، لە حروفی قەلقەلە کە بۆسای لەسەری نەبری نییە، بەڵام حرفی قەلقەلەی مشدد ئاگاتان لێ بێ. وتب. ئیسە بیخوێنەوە سورەتی وتبت یدا ابی لهب، سورەتی لەهب بخوێنەوە کێ خوێنێتەوە؟ مامۆستا سۆران دەنگی بەرز بخوێنەوە، بەس گشت ئینێ بۆستە لەسەری. تبت يدا أبي لهب وتب. وتب زیاتر بەس یەکەم ئاەتیشی وایە. تبت يدا أبي لهب وتب. زۆرتر بیگرە ئینجا قەلقەلەقە بکە. تبت يدا أبي لهب وتب. ئەوە تەواوە، بڕۆ. ما أغنى عنه ماله وما كسب. نا ئەوە مەیگرە، ئیتر هیچ مەگرە. ما أغنى سيركل. عنه ماله وما كسب. سيصلى بس يا كم. نارا ذات لهب. نا مەیگرە. مەیگرە. سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. تەواو یەکەم دانەی ئەبێ بیگرن ئەو ئاگاتان لێ بێ. کەوابوو نەبر لە هەموو حرفی مشدد کە لەسەری وەستای ئەبێ نەبری بۆ بکەی، ئللا نون و میم و حروفی قەلقەلە کە قوتب و جەدە، کە بریت کە ئەگەر مشدد بێ و وەسای لەسەری یعنی ئەو کاتە قەلقەلەکە زیاتری نەکەی نەبر ناکەی، ئیتر ئەو باقی نەبرەکەی. ئەمە ئینی یەکەم وتمان لەسەر حرفی مشدد بوەستی. دووهەم عند الوقف، عفوا، دووهەم عند نطق الواو والياء المشددتين. القوة، القوة، ها؟ قوة، قوة، أرويت بوسر. قوة، قوة، القوة، القوة. هروها قوامين، قوامين. إيه برون. شرقية، شرقية، سيارة، سيارة، حييتم، حييتم. حييتم. إيه هروها سيم أجل لحرفك مد، انتقال من حرف مد إلى حرف الأول من المشدد. وكو دابة لحرف مد كدر أشي نا آخري لح آخري ألفك كدر أشي إمجا أجيت بأك أو كاتا دنك برزكيتو ده يكبيله دابة، داب، داب، هذه ثانية دابة. معلومة؟ لا. تقول سرقة كوس. الحاء، الحاق، الحاق. هربو سقط كامل ما يجي. بو أوي بزاني لك آية. سبيجي الحاق واكي. لا الحاق الداب على بها. برلع أوي جيت باكا أي كي. إسا ولا الضالين. إسا زوربي أواني إمامتي كان نبرناك لا ولا الضالين. الله ولا الضالين. هل وقت ميم ونون وأمانة دريا كان بس غلطها. ولا الضالين. جار وایە ئەگەر ڕاست بیخوێنیتەوە لاو کۆمەڵێکە کە نازانن ڕاستەکە چی، وازان تۆ غەڵەتت کردە. ئەوە زۆر کێشەیە. عند الوقف على حرف مشدد أو يكم بو وثمان الحي البث بث مستقر بەڵام وتمان دوو حاڵەتی لێ دەرەکەین، نون و میم مشدد و حروف قەلقەلەکانیش ئەگەر مشدد بن و لەسەریان وەستای. دووهەم واو یا مشدد بێ لەناو کەلیمەی شابێ هەر ئەیکەی نەبری بۆ ئەکەی. دا انتقال لە حرفێکی مەد بۆ حرفێکی مشدد لە انتقال بۆ حرفە یەکەمەکە ئەوە ئەیکەی. هەروەها ئەگەر بوەستی لەسەر هەمزەی مەسبوق بە حرفی مەد ئەو حرفی لین، ئیسا لەسەر ئەوانە بوەستم بزان چۆنە وەستن دەی. السماء. دەی هەمووی. السماء. ئەوە ئەوان غەڵەتە. السماء. ئەکت کرد غەڵەتە کە وەستای، چونکە نابێ ئەکە غەڵەتە. سوء سوء. طبعا سو ئیشمان هەیە. سوءەکە حرف مەدە، سەوەکە حرف لینە، چونکە ئەوە لە ئاستینی خۆی نییە، ئەوە حرفی لینە. ئەمە بڕۆنە سەر ئەوە کە تر پێنجەم دانە. عند سقوط ألف التثنية أو واو جماعة بو التقاء ساكنين إذا التبس نطقه بالمفرد. إسا ئەگەر بڵێ ذاق الشجرة، ئیسا بڵێ ذاق الشجرة لەو شێکی وابزانانی یەک نەفەرە، بەس ئەمە ئادەم و حەوایە، خۆی ذاقایە، بەس ئەو ئەلیفە حەزف کرێ. لە جیاتی ئەوەی حەزف کرێ گرێ چیە بکەی لەوێ مامۆستا سۆران؟ گرێ کاکە نەبرێ بکەی. ذاق الشجرة. ذاق ناژی ذاق الشجرة. ئەگەر بێژی ذاق الشجرة خەڵک وازانێ یەک نەفەرە مفردە، بەس کە وتت ذاق الشجرة. دەی وقال الحمد. ها وقال الحمد ناڵێ وقال الحمد وئەوێتە غەڵەت. وقال الحمد. واستبق الباب. واستبق واستبق ئاگاتان لێی نەکەش بێ، لە قافەکەش بێ. واستبق الباب. دەی مامۆستا ئەوەی ئەخیر بخوێنەوە. وصالح المؤمنين. وصالح المؤمنين. وصالح المؤمنين. خۆی ئەسڵەکەی ئەوە ڕاستە، ئەوە بەس زەمە لەسەرەتی، بەس خۆی ئەوە لە تازە لە نووسینەوە نووسراوە، خۆی لە ڕاستیە وابێ کە لەو بینە. لە خوارەوەینێکی کردووە. ئەسڵەکەی چییە؟ وصالح واوە ئەوە. بۆیە ئەبێ نەبری بۆ بکەی لەوەش. ئاگاتان لەو خاڵە بێ. دعوا الله. دعوا الله. دعوا الله. ئیسا دعوا الله نەبری نییە، وانە؟ دعوا الله. بۆ خۆ ئەوەیش ئەبێ نەبری بێ، چونکە ئەوە گشت کەسێکە زانێ مادام واوەکەی خوێنی تۆ ئەوە ئینی ناکەی. نەوەڵا التباس نییە بە مفرد، هەموو کەسێکە زانێ، چونکە واوەکەی خوێنیتەوە. نا، لەبەر چونکە ئەوە حەزف ناکرێ، واوە بۆ حەزف نەکراوە، بۆ حەزف نەکراوە، چونکە ئەوە سکون لەسەری نییە. وەچی لەسەرێتی؟ فەتحەکە وای کردووە ئەوە هین نەبێ، بۆیە پێویست ناکە مادام ئەوە التباس نییە هیچ مشکلەیەکمان نییە. وصلى اللهم وبارك على حبيبنا محمد وعلى آله وصحابته أجمعين.